والله برزام بور گرتنی زانیاری زیاتر لەسەر کۆبوونەوەکەی ئەمڕۆی ئەنجومێن هونەرانی عێراق و قسەکردن لەسەر کابینە حکومییەکەی عادل عەبدولمەهدی و پێکهێنانی کابینەی نوێ دەچما لای پەیامنێری کێنێن زیاد ئیسماعیل کە لە شاری بەغزاو لەگەڵ مانجایە زیاد ئسڵاوت لەبێت و ئەم کاتەت باش زانیاری زیاتر لەسەر کۆبوونەوەکەی ئەمڕۆ و هەتاوەکو ئێستا ململانێ سیاسیەکان لەسەر کاندیدکردنی فالح فەیاز هەر لە گفتوگۆجایە و هەر ناکۆکی لەسەرە سۆکارم کاتتان باش وا بڕیار بۆ کاتژمێر 12 دانیشتنەکەی ئەمڕۆ دەست پێ بکە بەڵام بەهۆی ئەوەی کە هێشتا هیچ ڕێککەوتنێک نەکراوە بە جۆرەی ئەو کەشوهەوای ناو باڵەخانەی پەرلەماندایە یانی هێشتا هیچ زەمانەتێک نییە کە ئەمڕۆ دانیشتنی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەنجام بدرێ دواتر بۆ ماوەیەک کاتژمێر دواخرا ئەگەرچی نزیکەی 15 خولەکیش لە وادەی با بڵێن کۆتایی دانیشتنەکە تێپەڕیوە بەڵام هێشتا دانیشتنەکە دەستی پێ نەکردووە وەکو خۆت باست کرد لە کارنامەکەی ئەمڕۆ سێتەوەرە هاتووە لە دیارترین و ئالۆزترین و با بڵێن قورسترین بڕگە ئەو بڕگەیەکە تەواوکردنی کابینە وزارەکەی عادل عەبدولمەهدی وەکو دزانتە ئێستا 8 وەزارەت ماوەتەوە دوو وەزارەتی سیادی ئەمنی کە تا ئێستا ماوەتەوە ناکۆکی زۆری لەسەر وەزارەتی بەرگری وەزارەتی ناوخۆیە ئاخیر با بڵێن یان دوا زانیاری لەسەر ئەم بابەتە ئەوەیە کە وا بڕیارە چوار وەزارەت ئەمڕۆ دەنجیان لەسەر بدرێت بەڵام هێشتا ئەمە یەکلایی نەبێتەوە بە تایبەت سایرون هێشتا متمانە بەوە ناکە ئەگەر بێت و بڕواتە ناو دانیشتنەکە و ڕێژەی ئاسایی پێک بێنێت متمانە بەوە ناکە کە هەموو وەزیرەکان نەڕوێندرێ بۆیە تا ئێستا هیچ یەکێک لەو کاندیدانەی کە لە ماوەی پێشوو ڕاوانی دەستی سەرۆکایەتی پەرلەمان کرابوون هیچ یەکێک لەمانە نەگۆڕدراون شێروان زرار لەلامە ئەندامی پەرلەمانی عێراقی دەمەوێت لەسەر ئەم بابەتە شێروان میرزا دەمەوێت لەسەر ئەم بابەتە پرسیاری لێ بکەم بزانم دوا جگە لەما چی تازە هەیە لە نێوان لایەنە سیاسیەکان کاک شێروان کاتت باش شێروان میرزا ببوورە جگە لەوەی کە قسەیەکەی لەسەر ئەوەی ئەمڕۆ چوار وەزارەت دەنجی لەسەر بدرێ بەڵام هێشتا با بڵێن متمانەی تەواو نیە لە نێوان لایەنەکان کە ئەمە پلانێک نەبێت بۆ هەر هەشت وەزارەتەکە تێپەڕێندرێ چیتر هەیە جگە لەرمەوە ئەوەی کە تا ئێستا ڕوونە دیارەیەک لە بڕگەکانی دانیشتنی ئەمڕۆ تەواوکردنی دەنگدانە لەسەر کابینە وزاریەکەی بەرز عادل عەبدولمەهدی و هەشت وەزارەتەی کەماوە دیارە کێشەکان تا ئێستا بەردەوامە بەڵام هەوڵێک هەیە لێک نزیکبوونەوەیەک هەیە بۆ ئەوەی کە چیتر دانیشتنەکانی پەرلەمان لەسەر ئەو بابەتە پەک نەخرێ نیساب تەواو بکرێ بەڵام وەکو پرۆسەیەکی دیموکراسی ناوەکان تەرح بکرێ لەناو پەرلەمان ئەوەی کە دەنگی نێنان سقوط دەکا و دواتر عادل عەبدولمەهدی لە ڕاگەیاندنێکدا ڕایگەیاندووە کە هەر ناوێک لەو ناوانەی کە تەرحی دەکا ئەگەر دەنگی پێویستی بەدەست نەهێنا لە ناو پەرلەمان لە ماوەی 48 کاتژمێری داهاتوودا ناوێکی تر تەرح دەکا دیارەمە یەک لە ئەگەرەکانە و قسەیەک هەیە کە ڕێکەوتن جۆرێک لە ڕێکەوتن یان جۆرێک لە لێکتێگەیشتن لە نێوان لە ناکۆکەکان هەبێت لەسەرەوەی کە ئەمڕۆ چوار وەزارەت یان پێنج وەزارەت دەنگی لەسەر بدرێ ئەوانەی بە تایبەتی ئەوانەی کە کێشەیان لەسەر نییە بمێنێتەوە دوو وەزارەت سێ چوار وەزارەت یان سێ یان چوار وەزارەت بمێنێ بۆ چەند ڕۆژی داهاتوو تاوەکو دانیشتنی زیاتریان لەسەر بکرێ بەڵام ئەوەی کە هەستی پێدەکرێت یعنی ترسێک هەیە لەلایەنەکان بۆ ئەوی لایەنێکی تر هەوڵی ئەوە نەدا کە دوای تەواوبوونی نیساب یاسایی لە ناو پەرلەمان ئەم دانیشتنە لە قازانجی خۆی بەکار نەهێنێ بۆیە تر چاوەڕی کاتەکانی کۆتایی دەکەین لە نێوان لایەنەکان بزانین دەگەنە چێ سیغەیەک لە ڕێکەوتن هەر لە سەرەتای با بڵێن پێکهێنانی حکوومەت بەردەوام پروپاگەندە و قسە لەسەر ئەوە دەکرا کە حکوومەتی ئەمجارە دەبێت حکوومەتێکی تەکنۆکرات بێ و کەسانی بێلایەن بێ بەڵام دەرکەوت ئەمە پێکهێنانی ئەم حکوومەتە یەکێک بوو لە قورسترین پێکهێنانی حکوومەتەکان یعنی ئەم هەموو قسە دواتر پێ دوایە لایەنە سیاسیەکان مەسەلەن وەڵامی ئەوان چی دەبێت بۆ شەقامی عێراقی لەم بارەیەوە دەزانی بە ئەمە یعنی تێکەڵ نەکەین لە یەک مەرز نییە ئەوەی کە حیزبێک تەرحی کرد یان حیزب کاندیدی حیزبێک بوو تەکنۆقرات نەبێت یان کەسێکی بەتوانە نەبێت لە وەزارەتەکەیدا لەوانەیە مەسەن حیزبێک ناوێک تەرح دەکا ناوێک تەقدیم دەکا بەڵام لەوانەیە کەسێکی زۆر بتوانە بێت بە پێچەوانەشەوە ڕاستە لەوانەیە کەسێکی بێلایەنیش بێنین سەرکەوتوو نەبێ یعنی ئەمە مەرز نییە بێلایەن بوو سەرکەوتوو بێ یان کەسێکی حیزبی بوو سەرکەوتوو نەبێ ئەمە ئەم بۆچوونە زۆر دەقیق نییە بەڵام ئەوەی کە گرنگە تەوەجوه هەیە لە عێراق کە وەزارەتە ئەمنیەکان زیاتر بەدەست خەڵکی بەتوانە و خەڵکی شارەزا لە ڕووی ئەمنیەوە بن و خەڵکێک بن زۆر مەحسوب نەبن لەسەر لایەنە و کوتە حیزبیەکان
بوویچ که مثلا امنی هم ناوخو هم وزارت برگری دو وزارت زور حساسن و کاریگریان لسر بریاری سیاسی عراقی شه بو یقصر سره وهیا یعنی گرینگ و یو کسانی که طرح دکرین کسی بتوانابن و بتوانن لآستی متمانی دنگدر یعنی پرلمان دابن بتوانن شکانیان بباشی زیبت شران بلام باس لتکنوکرات تکنوکرات کد وزیر هي لم کابینه تازه دیم بلگل سر کوکراوت و کام وزیر بعسیه بعسی بوا پلو پوستی هبوا پلی بالای هبوا چون عملی گده پیدوه که امانی لان حزب و ترحن دکرین مرزنیه مثلا کسی تکنوکرات نبن طبعا او هر وزارتک چه پیش اوی که دنگی بیده دره بده بیده با وزیر چه دوای اوش همیشه معرضه بولی پرسینوه لان دسته مساءله و عداله و لنزاهش ام اوکو پرلمانتر و اوکو پرلمان چاوری او دکین که هر کسی بلگی طواوی لسر کوکره و ام بلگانه دسته لپرسینوه داتوری دات پروری مساءله و عداله پشت راست کرایا و بدلنیای و ما اجراءاتی خوما نگرین بر که بریتیل لا استجواب بریتیل لا سحب ثقة متمان لا سنوا یعنی و نه بلام بیرما نسی ساحه سیاسی عراقی مثلا جاری و هي کومل قصه تدا ذکری تنها قصه فردانی قصه بو کومل قاد دبی ملو سانا بطایب کولی نوا لیگیشتین قناعاتی طواب انجا هولی هنگایو عمل ابنی لبروی لاندامی لجنه دارایش پیم خوش پرسیار اگر سر بودجه گشتیم کم اگر با کرتش والام دیو سپاس دکم قصه لسر وی کمالک تعدیلات کراو لرش نوسکه دا پشتی هرم زیاد کراو کمالک تعدیلاتی دیگه کراو چه زانیاری تازه لسر او رش تعدیل کردنی او رش نوسی بودجه گشتی سال 2009 طبعا بداخل پروژه اساکه قرار بود جای هفته یک بیتو پارلمان یعنی لجنه حکومیه که وزاری وزیری داره ای بریاری او انده که یعنی بلنی انده که دوای هفته یکم پروژه اسه به دستکاری کرای بین نو پارلمان بو وی اونده دوانه که وی بداخو زیاتر لمانگ که له وزارت اداره ای ام پروژه نه هاتو تو ام کو اندامانی لجنه اداره ای له هفته را بردون استاک من آراسته وزارت اداره ای کردو بو وی که چیترن پروژه اسه دوانه که فصل تشریعی خلیک کو تای پی دی او به نو قسل سره وه ام هفته بيت وبروجا كا تا استاد دلنيانين او غوران كاني كي صد صد كراوا تعديلات كانت شي بلا ما ويك وكو معلومات في ما نقول شويه عن بابل انت زي كدو دي بيستين اويك طبعا مصطلح ان هذا استوديو كان لبروجي اسا كذا نما ويك تايبد وبا هرمي كردستان وبشكي هرمي كردستان زيادي كردوا قسي كي بولا صدات شوارده بولا صدات شوارده وهر وها بودجه پرپیدانی پارزگاه کن تنمی اقالیمیش لتریلیون یکو بوتا سی تریلیون دما حکمتی هرم لوش حصه خوی وردگری یعنی هنده گورانکاری کرا بلام چاوری وردکاری که یکن تابو منده تو زر سپاس سو کردمه او بلیم که او وزارتانی که بریارا نرواد امجارا او ای که وزارتی ناوخو وزارتی برگری وزارتی داد و اروا وزارتی پروردامه لو وزارتانی که بابلن زورترین چشه لسره و نه نوید امرو بیرو نه اگر بیتو چه وزارت که تیرش برو بلام هشتان به مطمئنه که لنوان لعنه سیاسه کن لسره وی که اگر بیتو برو نجود و رجعه اصلاحی تاو بیده و کارت دنگ نسر همو وزارت کن دن کم ماو تا اصلاح بله زیاد سپاس بوتو و سپاس بومیوان